الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم لە خزمەت کتێبی مختصر منهاج القاصدین لە پڕ 50 باسی ئادابەکان ئەکات، ئەو ئادابانەی کە پەیوەستە بە نوێژی جومعەوە، ئەو ئادابانەی کە پەیوەستە بە ڕۆژی جومعەوە. ئەفەرمێ وهي نحو من 15، نزیکەی 15 دانەن. أحدها، یەکەمین دانەیان، أن يستعد لها من يوم الخميس، ئەوەیە لە ڕۆژی پێنجشەممەوە ئامادەکاری کردێ بۆ جمعە، وفي ليلة الجمعة، لە شەوی جمعەشا ئامادەگی کردبێ، نفسیەتی ئامادە بێ، بالتنظيف وغسل الثياب وإعداد ما يصلح لها، لە خۆپاکردنەوە، لە شۆردنی جلوبەرگ و ئەو شتانەی کە پێویستە بۆ جمعە ئەعدادیکە و حازریکە کە پێی بێ. واتە لە ڕۆژی پێنجشەمەوە ڕۆژە پێشتر حزوریەکی کردبێ، ئامادەیەکی کردبێ بۆ بەیانەکەی کە جمعە. الثاني الاغتسال في يومها، ئەوەی لە ڕۆژی جمعە خۆی شۆردبێ، كما جاء في الأحاديث، وەکو لە ئەحادیث هاتووە، لە صحيحين هاتووە، لە غير ئەوانیش. الأفضل في الاغتسال أن يكون قبيل الرواح إليها، تۆزێک پێش ڕۆشتن، قبيل الرواح یعنی تۆزێک پێش ئەوەی دەرچی بۆ مزگەوت. ئەو کاتە سنەتترین کات بۆ خۆشوردنی جمعە ئەو کاتەیە، تا نزیکتر بێ لە ڕۆشتنت بۆ نوێژی جمعە باشترە. طبعا یەکێک لەو غوسلانەی ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ نە لە سەفەر و نە لە حەضەر و نە لە مەڕەض و هیچ کاتێ تەرکی نەکردو غوسلی جمعەیە. هەموو کاتێ ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ غوسلەکەی جێبەجێ کردووە. جا قسە زۆر زۆرە لەسەر ئەوەی بۆ ئەمەی هێناوە، ئەڵێ باشترین کات ئەو تۆزەیە کە پێشەوەی بچی بۆ جمعە. اختلاف زۆرە ئایا کەی خۆت بشۆی سنەتە، دوای نوێژی بەیانی، ئایا پێش ئەوەی دەرچی، ئایا شەوەکەی سنەتە، ئایا کەی سنەتە، کاتی نوێژی زوحا سنەتە. بۆیە ئەم ئەوە ئەو ڕوایەتە ئەهێنێ، ئەفەرمێ کە باشترین کات قوبەیل الرواح إليها، پێش ئەوەی دەرچی بەرەو مزگەوت بۆ نوێژەکەت، ئەو کاتە باشترین. سێهەمینیان التزين بتنظيف البدن وقص الأظفار والسواك، ئەوەی ئینسان خۆی پاکاتەوە، خۆی جوان بکات. تەزیین، تەزەیون بمانای خۆ جوانکردن نییە، بەوەی کە بەدەنی پاک بێ، نینۆکی کردبێ، سیواکی بەکارهێنابێ، وغير ذلك مما تقدم من إزالة الفضلات، شتە زیادەکانی بەلاشەی خۆی لا بردبێ، ويتطيب ويلبس أحسن ثيابه، خۆی بۆن خۆش ئەکا، باشترینی جلەکانی لەبەر ئەکا، باشترینی جلەکانی. یعنی کە ئەفەرمێ باشترینی جلەکانی ناڵێ جلێکی تازە، لەناو جلەکانی خۆیان خۆی کامیانی بە باشتر زانی، ئەفزەڵتر زانی، ئەو جلیان لەبەر ئەکا. چوارەمین التبكير إليها ماشيا، سنە هەیە زوو بڕوا، بە پێش بڕوا. ماشيا مەبەس ئەوەیە بە سەیاراتیان، بە وڵاخ، بە ئەوانە نەڕوا، بە پێ بڕوا. زیاتریش ماشيا زیاتر ڕبطی بە چیەوە هەیە؟ ڕبطی بە مەسەلەی وڵاخەوەیە کە ئینسان وڵاخ بەرێت. ئێستا تقریبا سیارە وەکو سیارە ڕای ئەگری زۆر زیهنە لای نییە، بەس ئەگەر وڵاخ ببا مثلا بیبەسێتەوە لە شوێنەکە، دائما زیهنی، یعنی حکمەتەکە چییە کە بە پێ بڕوا؟ ئەڵێ دائما زیهنی لە لای وڵاخەکەیەتی، بۆیە زۆر ئاگای لە خوتبەکەی نییە، خەمێتی بڕوا، خەمێتی ئەوە بێ. ئەڵێ با پێ بڕوا بۆی بێخەمە، بۆ خۆی دانیشێ تاعاتی خۆی بکە. وينبغي للساعي إليها لجامع أن يمشي بسكون وخشوع، سنة دوها أو كسيك أتيبو جمعة بسكون، بهواشي، بخشوع وبروا، وأن ينوي الاعتكاف في المسجد إلى وقت خروجه، نيتي اعتكاف جبينه بداخل بون ومزجود نيتي اعتكاف بين. طبعا یەکێک لە ئادابە فەرامۆشکراوەکان لە ئێستەی ئێمە مەسەلەی التبكير إليها ماشيا، حتى استعدادی ناو مزگەوتەکان ئەگەر تۆ زوو بڕۆی ڕەقەبی تۆ تەسەوەرەکەی، چونکە خەریکە وردە وردە ئەو سونەتە بە تەواوی ئەڕوا. زەمەنانێ لەمەوە پێش چەندین کەس بەیانی زوو ئەچوو بۆ نوێژی جومعە، هەتا نوێژەکەی کرد ئینجا ئەهاتەوە. بەس ئێستا دکتۆر عوسمان قسەیەکی هەبوو هەموو جارێ، ئەیو کە ئەچمە سەر منبەر ئەیو حتا التزامی زیاتر بێ درەنگتریە، ئەیو ئاوا سەیرەکەم حتا التزامی کەمتر بێ زووتریە بۆ مزگەوت، کە ئەبێ خۆی ئەبێ معادلەکە عەکس بێ. جا ئەو یەکێک لەو سونەتە فەرامۆشکراوانە بریتە لە تەکیر لە زوو ڕۆشتن. ئەگەر بکرێ ئینسان بۆی بلوێ نوێژی ضحاکەی سوڕەتی کەهفەکەی ئەوانە بباتە ئەوێ باشترە. ئیلا مەگەر مەسا عوزرێک هەبێ لە ڕۆشتنیا. ئینجا ئەم تەبکیرە تەنها خەتیب ناگرێتەوە، خەتیب نابێ زوو بڕۆ. ئەم تەبکیر بۆ هەموو خەڵکە بەس بۆ خەتیب نییە. خەتیب ئەبێ ئەخیر لەحزە بڕۆ، حتا درەنگتر بڕۆ باشترە. یعنی حتا ئەفەرمێ لە هەندێک ڕیوایەت ئەفەرمێ ئەگەر بانگی دا ئینجا لە ماڵەوە بکەوێتە ڕێ خەتیب. بەس ئێستا با بڵێن ئیستعداد وەرەگرێ خەتیب لەوێ بەڵام کە بانگی دا یاسای کاتی نوێژە وەختی نوێژ ئینجا بچێتە ژوورەوە ئەوە سوننەتترە. غەیری خەتیب ئەوانی تر هەموو ئەبێ زوو بچن بۆ مزگەوت و بۆ نوێژەکانیان جومعە. الخامس الا يتخطى رقاب الناس پێنجەم ئاداب ئەوەیە پێ بەسەر ملی خەڵکان نەنێ بۆ ئەوی بچێتە پێشەوە. ولا يفرق بين اثنين الا ان يرى فرجة فيتخطى اليها نێوان دوو کەسیش ئەوە نەکات جیا نەکاتەوە. تەبعەن یەکێک لە ئادابەکانی دین لە دانیشتنا ئەوەیە کە تۆ دوو کەس پێکەوە دانیشتن تۆ نابێ بینیان بخەی، یعنی خۆت بچی ئەم دوو کەسە تۆ تۆزە بچۆ لا تۆ تۆزە بچۆ لا لە بینیانە دابنیشی نابێت. لە ئادابی حتا لە مزگەوتیشان نەبێت لە خارجی مزگەوتە مەسە مەجلیسە خەڵک دانیشتووە ئەوانە بە زۆر دوان لە پەنایەکەدا ئەتۆ تۆزە بڕۆ ئەو لاوە کورە باشە ئەوە لە بینی هەردووکیان دانیشی نابێت. ئەبێ ئیلا هەر کەسە لە شوێنی خۆی ئیلا لە یەک حاڵەتە تۆ ڕۆژی جومعە ئەڕۆی ئەبینی نێوانێک هەیە شوێنێک هەر خۆی بەتاڵە ئەعتیادی تۆ بۆت هەیە هەنگاو بەسەر چەند کەسێکا بنێ تا ئەو شوێنە بەتاڵە پڕکەیتەوە ما عەدای ئەوە نابێ ئەبێ هەر کەسێکە هەر لە شوێنی خۆیان پێ بە قاچی قاچ بە ملی خەڵکان نەنێ. شەشەمیان ئەلا یەمڕ بەینە یەدەی المصلی کە ئەڕوات بە بەردەمی خەڵکان نەڕوا. طبعا ئێستا سەیری ئێستا مەکەن مەسەلەن تۆ کە ئەڕۆی کەم کەس هەڵساوەتەوە بۆ نوێژ و ئەوانە مەسەلەن لە شوێنێکی وەکو کەعبەی پیرۆزە تۆ سەعات 10 بڕۆ یعنی بە چۆنها هەموو لەوێ نوێژەکەن لەوێ نوێژەکە لەوێ نوێژەکە لەوێ قورئان ئەخوێن لەوێ ناتوانی یعنی تۆ مەجبوری بە بەردەم خەڵکا بڕۆی وازحە هەرچەند لەوێ فەتوایان داوە مەجالیان کردوێتەوە بۆی خەڵک بتوانێت ئاموشوەکە چونکە لە هەر شوێنەکە یەکێ نوێژە بکە ئیتر ڕێکە بگیرێ لەوێ نەفەسێکیان کردوێتەوە بۆ خەڵکەکە. بەڵام سەیری ئێستا مزگەوتی خۆمان نێتە پێش چاو بڵێ باشە خۆ من ناچم بە بەردەم هەر کەسێکە کە نوێژەکە نە ئەگەر مزگەوتی نوێژخوێنی زۆری تیا بێ و ئیزدیحام بێ بە نوێژخوێن ئەبێ ئاگات لێ بەردەم نوێژخوێنەکانە نەڕۆی. السابع أن يطلب الصف الأول هەوڵ بدا بۆ صەفی یەکەم بڕوا إلا أن يرى منكرا أو يسمعه فيكون له في التأخر عذر إلا صەفی یەکەم هەوڵی ئەوێ بدا ئیلا مەگەر مونکەرێ ببینێ خراپەیەک یان مونکەرێکی گوێ لێ بێ ئەو کاتە ئەگەر دوا بکەوێ لە صەفی یەکەمیشان نەبێ و عوزری هەیە قەیناک. طبعا ئیتر مونکەر ئەنواع احتیمالە کەسێک کە ئادابی مزگەوت نازانێ غەیبەتەکە هەستەکە مەسەلەن ئەگەر بچێتە ئەم سەفەی یەکەم کەسێک پێی ناخۆشە تۆزە تەڕاجع ئەکایەتە سەفی دووەم هەر شتێک لەوانە ئەگەر زانی مونکەرێک هەیە ئەگەر زانی مەسەلەن گوێی لە خراپەیەک ئەبێ ئەوە ناچێتە سەفی یەکەم ما عەدای ئەوە سوننەت وەهایە پەل بکوتێ بۆ سەفی یەکەم. هەشتەمین أن يقطع التنفل من الصلاة والذكر عند خروج الإمام ويشتغل بإجابة المؤذن ثم بسماع الخطبة. یەکێک لە ئادابەکان ئەگەر سوننەت بکات نوێژی سوننەت بکات ذیکر بخوێنێ کە ئیمام هات ئەبێ هەمووی بچڕێ چونکە ئیمام هات یعنی خوتبە دەسی پێکرد یعنی نوێژ دەسی پێکرد یعنی بانگ دەسی پێکرد ئەلەو کاتانە تەنها چی بکە گوێ بگرێ لە ئیمام جوابی موئەزین باتەوە گوێ بگرێ لە ئیمام و دانیشێ گوێ لە خەڵکی بگرێ. تەبعەن ئەگەر دیقەتتان دا نازانم ئێوە بیرتان نێت لە هەشتاکانە ئەگەر خەتیب نەئەهات یەک پارچە خەڵکی مزگەوت هەڵەساوە جمەی ئەکەوتە مەجموعە یەکەم نییە ڕیزی پێشوە ئەشڵەژا. یانی ئێستا من بەبیرمە مامۆستا ئەحمەد کاکە مەحمود بە ڕەحمەت بێ یاخوا لە سیروان وتاری ئەدا کە نەئەهاتە ژوورەوە هەستی ئەکرد شتێک قەوما لە ناو مزگەوتە نرک نرک و بەخێر و بەخێر و باڵاوە خەڵک هەر هەمووی هەڵەساوە حتا مامۆستا چوو سەر مینبەرەکە اینجا خەڵکە دانیشتەوە. طبعا ئادابێکی زۆر گەورە هەبوو. دواتر خەڵک یان و کورە ئەمە بدعەتە بوو ئەوانە، بەڵام لە ئەسڵا سەرەکەی ئەسڵ بنەمایەکی ئاینی هەیە. حتا نوێژی سوننەتەکە کار نوێژ سوننەتەکە تەرکەکە. چۆ خەتیب هاتە ژوورۆ. حتا ئەفەرمێ مەلائیکە مەلائیکە کە خەتیب یەتە ژوورەوە هەر هەمان ئارام ئەگرن ئیتر جوڵە جوڵوینی مەلائیکەش نامێنێ سبحان الله. یعنی ئەو ئادابە مەعنەویەکانی ناو دین ئێستا ئێمە ئەچینە ناو خوتبەوە هەست ناکەین چەند مەلائیکە دانیشتووە ئەم چێژەمان نییە بەس لە حەقیقەتە وڵی ئینسان کە بچێتە ناو مزگەوتێکەوە هەستەکە چەندین مەلائیکە هەموو دانیشتون گوێیان گرتوو سبحان اللە فڕینی مەلائیکە نامێنێ باشە جوڵەی مەلائیکە نامێنێ هەمووی لە بەردەم ئەو خەتیبە ئەوەستێ ئەی چ جای ئینسان ئەجا جاری وا هەیە مەسەن تۆ ئەچیتە خوتبە سێرەکەی مەجموعەیەک لێرە قسە ئەکەن مەجموعەیەک لەویا هەمووی خۆی مەشغوڵ کردووە ئەم ئادابە دینیە ئادابێکی زۆر گەورەیە فێری گەورەی مەجلیسمان ئەکا فێری ئەومان ئەکا چۆن لەگەڵ یەکترا قسە بکەین چۆن لەگەڵ یەکترا بژین. ئەها دیقەت بدەن ئێمە هەر هەموومان ئەگەر لە مەجلیسێکا دابنیشن و پیاوێکی گەورەی لێ قسە بکە یەک کەس قسە ئەکا دوو دوو سێ سێ سەرەکەین بە یەکە هەموو ئادابانە یعنی لەناو مزگەوتە ئەبێ بێتە دی تەوەقعەکەن جاری وە هەوەچوومەتە مزگەوتەوە خوتبەم داوە سێرم کردووە دوو کەس پشتیان کردوێتە من باشە پشتیان کردوێ من قسەیان کردو ئەمە چا تا ئەمانە ڕێ ئەکەیتەوە ئەمە چۆن لە خوتبە تێگەیشتوون ئەوە مەلائیکە جوڵە ناکە ئێستا تۆ چۆن جوڵە ئەکەی ئەوە مەلائیکە دڵی لەگەڵ ئینجا ئەسێ مەسە خەتیب ئەڵێ مەسە باسی پێغەمبەری خوا ئەکا صلی الله علیه وسلم تۆ سوننەت وەهایە لێرەوە اللهم صل علی سیدنا محمد بۆ خۆت سەڵەوات ئەدەی باسی ئاگرەکە لێرە تۆ خوایە پەنامان دەی لە ئاگر دڵی خۆتە باسی بەهەشتەکە خوایە بۆ خاتری گەورەی خۆ بمانخەرە ناو بەهەشتەوە باسی سەعادەتەکە خوایە گیان دڵمان سەعید کە باشە هەرچی باس کرد خەتیب خراپەی باس کرد پەنا ئەگری بەخوا چاکەی باس کرد داوای ئەو چاکەیە ئەکەی حتا خۆتبەکە تەواو بێ باشترین کات بۆ گیرابوونی دوعا ئەو کاتانەیەکەوە خەتیب ئەوە ئەکات تۆش لێرە بە دڵێکی زۆر گەرمەوە ئەو دوعایانە ئەکەی دوعاکان ئیلا گیرا ئەبێ جا ئەوە مەسەلەی تەنەفول نوێژی سوننەت حیساب بکە نوێژی سوننەت تۆ قەتعەکەی لەبەر خاتری ئەوەی کەوا ئیمام هاتووتە ژوورەوە هاتووتە ناو مزگەوت أن يصلي السنة بعد الجمعة إن شاء ركعتين وإن شاء أربع لدواي جمعش سنت وهایە کە تۆ دوو ڕکات نوێژی سنت بکەی یا چوار بکەی هەچ کامێکیان بکەی ئەتوانی. وان یقیم فی المسجد حتی یصلی العصر، یەکێک لە سوننەتەکان و ئادابەکان مانەوەیە لە مزگەوتا هەتا عەسر، باشە هەتا عەسر لە مزگەوتا لە دوای نوێژی جومعە سوننەتە کە ئینسان بمێنێتەوە خەریکی تاعەت بێ. وان اقام الی المغرب فهو افضل، ئیمامی غەزالی ئەفەرمێ ئەگەر هەتا مەغریبیش بمێنێتەوە باشتر، ئەوە زیاتر ئەجری دەستگیرە. چونکە نیەتی ئیعتیکاف هێنێ لەو کاتە ئیعتیکافیش خۆی بۆ خۆی ئەگەر هیچ نەڵێ هەر ئاوە دانیشێ ئەو لە عیبادەتە کۆیە لە نوێژە خۆ ئەگەر زیکر و شتی تریشی لەگەڵا بخوێنە و قورئان بخوێنە دوعا بخوێنێ ئەو ئەفزەلتر. الحادي عشر يانزەیەمینیان أن يراقب الساعة الشريفة التي في يوم الجمعة بإحضار القلب وملازمة الذكر سەعاتێک هەیە سەعاتێک لە ڕۆژی جومعە دوعا تیایا ڕەت ناکرێت بە هیچ شێوازێ هەر دوعایە بکەی گیرا ئەبێ ئیمام ئەفەرمێ ئەفەرمێ بە دوای ئەم سەعاتە بگەڕێ بزان ئەم سەعاتە کامە باشە أن يراقب الساعة الشريفة التي في يوم الجمعة لە ڕۆژی جومعە چۆن مراقەبەکە دڵی ئاگای لێبێ ملازمة الذکر بەردەوام زیکر بخوێنێ لعل ئەو ساعەتەی بەرکەوێ ساعەتەکە کەیە اختلافی تێیە واختلف في هذه الساعة ففي أفراد مسلم لە أفراد مسلم هاتووە لە حديث أبي موسى أشعري ورضا ورحمة خوای لێ فەرمووی أنها كيا ما بين أن يجلس الإمام إلى أن تقضى الصلاة ئەو نێوانەیە کە خەتیب یەتە سەر منبەر ئەلەو کاتە دەست پێ ئەکا هەتا ئەو کاتێک کەوا نوێژەکەی کۆتایی پێ ئەو بینە بین و مەوقعی گیرابوونی دوعای بۆی عەرزم کردن یەکێک لە ئادابەکان ئەوەیە کە خەتیب هەرچی باس کرد تۆ لێرەوە بە پێی مناسبەی ئەو مەسەلەن باسی زینا ئەکا خواه پەنامان بەی لە زینا درۆ ئەکا خواه پەنامان بەی لە درۆ تۆ لێرەوە دڵت لەگەڵ ئەبێ خەتیبەکە تێکەڵ بێ زۆر کات ئێمە ئەڵێن وەڵاهی چێژ لە خوتبە وەرناگرین ئەخۆ خەتیب بەس مەرج خوتبە خەتیبی باش نییە. مەرج زەمینەی باشیشە هەردووکیان ئەبێت زەمینەی دڵی تۆ باش بێ خەتیب و خوتبەش باش بێ تۆوەکانی تۆی تەواو بن باشە ئینجا چەکەرە ئەکات و گەورە ئەبێت و بەرهەم ئەدا بۆیە دائیمە ئەم ئادابە تەرک کراوە مەسەلەن ئەو خەتیبە ئینجا خەتیب کە چوە سەر خوتبە تۆ سوننەت وایە لە خوارەوە دوعای بۆ بکەی خوایە تەوفیقی بە خوای ئیخلاصی بدەرێ خوایە قسەکانی کاریگەر کە. یەکێک لەو شتانەی کە ئێمە فەرامۆشمان کردووە دوعا بۆ خەتیب و دوعا بۆ مەلا و هەموو خەڵک ئەڵێن مامۆستا توخوا دوعای خێرم بۆ بکە بەو خوایە ئەبێ هەموو خەڵکی دوعا بۆ مامۆستا بکەن یعنی بە عەکسی ئەو ئیتیجاهی کە هەیە هەر ئاواش بووە لە ئادابەکانە مەسەن تۆ ئەچیتە مزگەوتێکەوە مامۆستایەک ئەبینیت هەندێک غەڵەتەکە تۆ پێ دوعای خێری بۆ بکەی خوا چاکی کە ئێمە زۆر کات گەنج بوون زەمانانی پێشترا و زەمانانی سەحوە بڕواکەن ئەچوینە مزگەوتێک غەڵەتێکمان لە مەلایەکە بینی جاری ئەو بۆچین بە مەلاکەمان ئەوت ئەو بە شەڕمان جاری واش هەبوو پێمان نەئەوت بەڵام ئەوە نەمان غیبەتێک کرد کاکە فڵان کەس ئەو غەڵەتەی کرد ئیتر شەرمان لێ تێکەیە دوایی تێگەیشتن کورە ئادابەکان بەم شێوازە نییە ئادابەکان ئەبێت دوعا بۆ ئەم کەسە بکەی تەسەور کە من جومعان خۆم خوتبەم نییە هەر جارێ ئەچمە لای مامۆستایەکی بەڕێز پێشتر تێر دوعا بۆ مامۆستاکە ئەکەم خوای تەوفیقی بە خوای ئیخلاصی زیاد کە خوای حورمەتی زیاتر کە بڕواکەن جارێ لە سوجدە ئەڵێم خوایە گیان حورمەتی پێڵاوی ئەم مەلایە لە مەلا عەبدام زیاتر کە ئینجا دانیشم گوێی لێ ئەگرم هەر کەلیمەیە کە لە زمانی دەرئەچێ قەناعەتی خۆم ئاوهایە کە خوا ئەم کەلیمەی بۆ دڵی من ئەوێ مەهما کان خەتیبەکە هەر کەسێ بێ خوا ئیشی بەم کەلیمەیە بۆ من ئەبێ خەلەلێکم هەبێ ئەم مەلای ئەو قسەی کرد ئەگەڕێم شتێک خەلەلێ لە منا هەیە ئەمە ڕزقێکە خوا بۆ منی ناردوو دووەم قسە ئەکا حتمما ئەبێ من خەلەلێکم هەبێ سێهەم ان شاء الله خۆم باشەکەم خوای تەوفیقم بە خوای هیدایەتم بە خوای گیان وەهام لێ بکە کە ئەم مامۆستا بەڕێزە باسی ئەکا بم کە بەو کەسە باسی سەعادەتەکە خوایە من وەک ئەو سەعادەتەم پێ بەخشە کە ئەم مامۆستایە باسی ئەکە باسی دەستپاکی ئەکە خوایە ئەو مامۆستایە چۆن باسی دەستپاکی کە ئەوە دەستم پاکە ئەم لایەنە زۆر گرنگە چونکە ئەو بینە ئەو بینە زۆر بەهێزە کە ئەگەری ئەوە هەیە دوعاکان تێ هەر هەمووی گیرا بێ اینجا لە حەدیثی جابریشە هاتووە فەرموویەتی لە دوای عەسرە حەدیثی ئەنەسە هاتووە فەرموویەتی لە بەینی عەسر و غروبی شەمسایە وهكذا اینجا ئەم قسەی ئەو بەکری ئەثرەم زۆر جوانە ئەفەرمێ لا تخلو هذه الأحاديث من وجه ئەڵێ ئەم حەدیسانە سەیر ئەکەین مەسەلەن صحیحیشن و هەستیشەکەی ئەو حەدیسەیان باسی کاتێ ئەکا ئەمی تریان باسی کاتێ ئەکا ئەوی تریان باسی کاتێ ئەکا ئەی چی بکەین چۆن لە یەکیان بێن ئەفەرمێ یەک بە دوو شێواز یەکەم یا هەندێ لە حەدیسەکان صحیحترن ئێمە حەدیسە صحیحەکان وەرەگرین یاسایەکمان هەیە لە صحیح و ئەصحە ئەو هینمان نییە ماچێکەمان هەیە ئێمە صحیحمان هەیە ئەصحمان هەیە صحیحمان هەیە ضعیفمان هەیە هەندێک جار ئێمە دوو حەدیسمان هەیە هەردووکیان صحیحن یەکێکیان بەهێزترە لە یەکێکتریان طبعا حديث معروف و حديث شاذ في ئەوترە حديث شاذ ئەوەیە حديث شاذ صحيحة بەڵام چییە مخالفة الثقة لمن هو أوثق منه کابرا سیقەیە متمانەمان پێیەتی بەس کەسێکی تر هەیە زۆر متمانەمان زیاتر پێیەتی ئەوەی زۆر متمانەمان پێیەتی ئەوە زیاتر وەرئەگیرێت تا ئەمەیان صحیح و ضعیفیشمان هەیە ئەمیان لاوازە لێ وەرناگیرێ طبعا لە با کاتی صحیح و ضعیفە یەکسەر ئێمە صحیحەکە وەرەگرین و گوێ بە ضعیفەکە نادەین بەڵام لە ئەصح و صحیحە محاولە ئەکەین حەتتا بگونجێن هەوڵ ئەدەین ئەم دوو حەدیسە حەتتا بکرێ چونکە هەردووکیان متمانەی ئێمەن حەتتا بکرێ هەردووکیان وەرەگرین ئەگەر نەکرا ئینجا ئەڵێن ئەمەیان وەرئەگرین باشە ئەمەیان ئیش پێ ناکرێت چونکە حەدیسی مەعروف ئیشی پێ کرێ حەدیسی شاذ ئیشی پێ ناکرێ حەتتا لە تەعریفی حەدیسی صحیحە ئەڵێن چییە ئەڵێن یەکێک لە مەرجەکان ئەوەیە کە شاذ نەبێ چونکە ئەگەر شاذ بێ باسی قەش بێ ئەسەقترەکە وەرەگرین ئەوەی کە زۆر زۆر زیاتر سیقەیە جا لێرە ئەم حەدیسانە هەموویان صحیحن بۆیە ئیمامی ئەو بەکری ئەثرەم ئەفەرمێ چی ئەفەرمێ یان ئەوەتە هەندێکیان صحیحترن لە هەندێکتریان یان نە إما أن تكون هذه الساعة. تنتقل في الأوقات كتنقل ليلة البدر في ليالي العشر. ئەوەتانێ ئەم سەعاتە ئەجوڵێ هەر هەفتەی کاتێک. خۆڕایی نییە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەکیشیان لێ ئەگێڕێتەوە وتوێتی لەو کاتا بگەڕێن بە دوایە، بە یەکی تر ئەڵێ لەو کاتا بگەڕێ، بە یەکی تر ئەڵێ لەوێ بگەڕێ، بە یەکی تر ئەڵێ لەولا بگەڕێ. کەوابوو ئەم سەعاتە تەنەقولی هەیە. وەکو چی؟ وەکو شەوانی قەدر. تەبعەن شەوانی قەدر ئیختلافێکی زۆر گەورە هەیە. شەوی قەدر کەیە؟ هەندێک ئەفەرموون ئەفەرموون شەوە تاکەکان، هەندێک فەرموون 23، یەکی ئەڵێ 21، یەکی ئەڵێ 27، یەکی ئەڵێ 25، یەکی ئەڵێ 29. کاکە دۆزیومەتەوە 29. ابن عباس چی ئەفەرمێ؟ ئەفەرمێ نە، هەر ساڵەی شەوێک لە تاک و جووت، جا ساڵی وایە 22، ساڵی وایە 25، ساڵی وایە 26، بە پێی ساڵەکان تەنەقول ئەکا. خوا بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە بیری چووە تەحدیدی نەکرد، چونکە لەیالی قەدر تەنەقول ئەکا بۆ سەر هەر هەموو. چۆن لەیالی قەدر ئاوا تەنەقول ئەکا؟ خوا هەر جارەی سەعاتەکە ئەخاتە کاتێکەوە بۆی عەبدەکان هەموو کاتەکان بە ئاگا بن. باشە غەفڵەت نە تەنها ئەو سەعاتە زۆر ئاگام لە خۆم ئیتر ئاگام لە خۆم نەمێنێ، نە، ساعەتەکان نادیارە بۆ ئەوەی ڕەغبەت لە کەسەکانە دروست کە. ئێمە لە دنیاە قەت باسی ئەوە ناکەین کە بە دیقەت شتمان دەستکەوێت. ئێستا بە ئێمە بڵێن کاکە وەڵا لە هەولێر کاسپی زۆرە، هەمووان ئەچین بۆ هەولێر. باش ئەڵێ باشین کاسپێ بدۆزینەوە، مەرجیش نییە دەستمان کەوێت، بەڵام ئەڕۆین ئەگەڕێین محاولە ئەکەین، لە ئەخیرە احتیمال لە دەستمان کەوێ ان شاء الله دەستیشمان ئەکەوێ. باش ئەی لە عیباداتمانە عەینەن هەندێ عیبادات هەیە ئاوا بۆی تامەزرۆ بی تۆ بۆی خوا جل جلاله تحدیدی نەکردووە، زۆری تحدید کردووە بۆمان. چونکە ئەگەر تەمەڵ بوون تەمەڵ بوون با ئەمانە بکەن تحدید، هەندێکی نە بۆی کەسە بەهێزەکان دەرکەن لە لاوازەکان. باش شەوانی قەدر بۆ دیار نییە سەعاتەکەی، هەموو کاتەکان هەموو شەوەکان تۆ بە زیندویی بهێڵیتەوە، ڕۆژەکان بە زیندویی بهێڵیتەوە. باشە ئەی ئەو سەعاتەی ڕۆژی جومعە چ کاتێکە کە من دوعاکانم گیرا ئەبێ؟ هەموو کاتەکان تەنەقول ئەکە ئەگەڕێ. ئەی ئەگەر کەسێک هەموو کاتەکانی ئیستغلال کرد بە حەتمی سەعاتەکەی بەرکەوت؟ بەڵێ بە حەتمی سەعاتەکەی بەرکەوت. ئەگەر کەسێک دە شەو ڕۆژەکەی قەدری کۆنترۆڵ کرد، ئایا بە حەتمی شەوی قەدری بەر نەکەوتووە؟ بە حەتمی بەری کەوتووە. ئەمیش بە هەمان شێواز ئەو بەکری ئەثرەم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەوە ئەفەرمێ. دوانزەیەمینمان أن يكثر من الصلاة على النبي صلى الله عليه وسلم في هذا اليوم. ئەوەیە صلواتی زۆر لەسەر پێغەمبەر گیان صلى الله عليه وسلم بدا لەم ڕۆژە. فقد روي عن النبي صلى الله عليه وآله وسلم أنه قال من صلى علي في يوم الجمعة 80 مرة غفر الله ذنوب 80 سنة. ڕێوایەتەکە ئەگەرچی ضعفێکی تیایە، ابن جوزی لە عیلەلا هێناوێتی، بەڵام اهتمامێکی تیایە، ئەویش ئەوەیە کە هەر کەسێ ئەفەرمێ سەڵەوات بدا لەسەر من لە ڕۆژی جومعە 80 سەڵەوات، خوا لە گوناهی 80 ساڵی ئەبورێ. لەو شەو ڕۆژە سەڵەوات زۆر زۆر گەورەیە. وإن حب زاد في الصلاة عليه الدعاء له. کەسێک کە پێی خۆش بوو لەگەڵ سەڵەواتەکانا بشڵێ اللهم آت محمدا الوسیلة والفضیلە والدرجة الرفیعە وابعثه المقام المحمود الذی وعدته اللهم اجز نبینا عنها ما هو اهله. خوایە گیان پاداشتی پێغەمبەرەکەمان بدەرەوە صلی الله علیه وسلم، چەندێ ئەو ئەهلی ئەو پاداشتی ئەوەندە پاداشتی بەرەوە یا رب العالمین. جا سەڵەواتەکان لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه وسلم زۆر گەورەیە. سە عەرسانەکەم مانای سەڵەوات چییە چۆنە؟ وليضف إلى الصلاة الاستغفار. ئیمام ئەفەرمێ با لەگەڵ سەڵەواتیشا استغفر الله زۆریش بکە، استغفر الله زۆر بکە. فإنه مستحب في ذلك اليوم. لەو ڕۆژە زۆر زۆر مستحب و سوننەتە کە ئیستغفاری زۆر بکە. کەلیمەی سەلات و سەلام زۆر گەورەیە کە ئێمە بەکاری ئێنین. کە تۆ ئەڵێ اللهم صل على محمد، اللهم صل على سيدنا محمد، یعنی خوایە گیان ڕەحمەت و میهرەبانی خۆت بەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ببارێنە. ئەمە دوعایەکم کرد. ئەزان وسلم یەعنی چی؟ یەعنی خوایە سەلام بەسەریا ببارێنە یان خوایە گیان من سڵاو لەو ئەکەم. تەبعەن کەس هەست بەمە ناکا هەتا ئەچنە عومڕە ان شاء اللە ئەچن هەمووتان سبحان اللە کە ئەچیتە خزمەت قەبرەکەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەلەویا لە وسلم تێئەگەی کە ئەڵێ السلام علیک ایها النبی سبحان اللە کەئەنما بە ئاشکرا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەبینی تۆ سەلامی لێ ئەکەی لە فەرمایشتێکا ئەفەرمێ ئەگەر کەسێ سەلامی لێ کردم مەلائیکە یەن پێم ئەگەیەنن فڵان کەس سەلامی لێ کردووی منیش جوابی ئەدەمەوە. یەعنی تۆ ئەلێرەوە ئەڵێ اللهم صل علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم مەلائیکە ئەم سەلیمە ئەگەیەننە ئەو فڵانی کوڕی فڵان یەکێک لە عەبدەکان تابعی تۆ سڵاوی بۆ تۆ گەیان ئەویش ئەفەرموێ وعلیکم السلام ورحمة اللە وبرکاته. باشە کە سەڵەواتە ئەنێری ئەو ئاگای لێیەتی. بەپێی ئەو فەرمایشتان لە هەندێک فەرمایشتا ئەفەرمێ ئەفەرمێ ڕۆژانی دووشەمان و پێنجشەممان عەرزی ئەعمالەکانی ئێمە سەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەکرێ ئەڵێن ئوممەتەکەی تۆ بەس ئەوە گشتیە تاک تاک نییە ئوممەتەکەی تۆ ئام چاکانیان کردووە چی چاک ئەڵێ فان وجدت خیرا حمدت اللە ئەگەر خەیرم بینی سوپاسی خوا ئەکەم لەسەری، شەڕم بینی لە ئوممەتەکەم داوای لێبوردنیان بۆ ئەکەم. یانی سبحان اللە پەیوەندیەکی بەهێز لە بەینی ئێمە و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەیە کە ئێمە چەندێک مشتاقین بۆ بینینی ئەو بڕواکەن ئەویش بە هەمان شێواز. مامۆستا شێرزاد جارێ بۆی گێڕامەوە ئەی کوڕێکە بوو زۆر فەقیر بوو ئەو عەرەبانەی پێ بوو حەمباڵی و ئەوانەی ئەکرد ئەی بەیانێک هات ئەگەر غەڵەتم نەکرێت لە ژمارەکە ئەی 23 وەڕەقەی بۆ هێنا ئەوە چییە وتی وەڵا مامۆستا بیکە بە خێر چی بکەم بە خێر خۆر بەس تۆ خۆ خێرە پێشێ بەخوا ئەیکەی بە خێر بۆ وتی وەڵا دوێنێ تۆ خوتبەت داوە وتوتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ ئێوە براکانم نین براکانم ئەوانەن یود احدهم لو رآنی بأهله وماله حەق ئەوانە کە برای من و زۆر خۆشەویستی منن ئەوانەن بەس من ببینن ئامادەن هەموو ماڵیان هەموو ئەهل و خزم و هەموو شتێکیان لە پێناوە سەرف بکەن بەس لە پێناوی بینینی جارێکی منە ئەڵێ بۆ خۆ مامۆستا 25 وەرەقەم هەبوو چوومەوە قەرارم دا خوا خۆ تۆ زای ئەم 25 زۆر بە حەڵاڵی پێ ئەکرد عەهد بێ ئەگەر بیبینم ئەم 25 وەرەقەیە ئەکەم بەخێر والله مامۆستا شەو بە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گەیشت و دوو گەڵای ماوە بەخێر و ئەمەش 23 تۆ بیکە بەخێر ئینجا بیرم ئەکردەوە فعلا ئەبێ چەند کەس هەبێ لەم ئوممەتەی ئێمە ئامادە بێ بیمالی هەرچی ماڵێتی سەرفی کە لە پێناوی ئەوەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ببینێ بەو خوای ئێمە چەندێ مشتاقین ئەویش ئەوەندە مشتاق نێوە نیە بەس ئێمە بین وەڵاهی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مشتاقی بینینی تاک تاکی ئەم ئوممەتەیە هەندێ لە تابعین کەسی زۆر دیندار قسەیەک لە بینیانە هەبوو ئەصحاب کە ئەیان بینی مثلا گەنجێکیان ئەبینی زۆر جوان ئیشی ئەکرد تاعەتی ئەکرد خواناسێک پێیان والله لو رآك رسول الله صلى الله عليه وسلم لأحبك قسم بەخوا ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تۆی ببینێت تۆی خۆشەویست باشە چەند کەسمان هەیە ئەگەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بمان بینێ ئێمەی خۆش بێ ئەگەر لە زەمانی ئەوە بوونایە ئێمەی خۆش ئەویست ئێمەی ئەویست بۆیە لەسە وا تەسەوەر مەکەن ئێمە ڕەبتمان لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەم بێ و ئێمە چێژی لێ وەرناگرین ئەگەر نا بەو خوایە چەند جار لە ژیانی خۆتە وتوتە وسلم وسلم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جوابی تۆی داوەت چەند جار وتوتە صلی اللە علیه وسلم لە عومرتا ئەوە حساب ناکرێ ئەوەندە جار تۆ سڵاوە لێ کردوون بۆیە لە ڕۆژی قیامەتە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەبینینەوە یەکسەر بە یەکتری ئاشناین بە دەنگەکانی ئێمە ئاشنایە ئەزانێ ئەمە فلانی کوڕی فلان لە ئەتباعی من ئە غڕاء محجلینە دەموچاوی گەشی جوان دەستی جوان کە دەستنوێژیان گرتو هەمووی ئەناسێتەوە بۆیە مەسەلەی سەڵەواتدان جوانترین نعمەتێکی خۆیە بەسەر ئێمەوە مەسەلەی سەڵەواتدان کە سەڵەوات ئەدەین لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر پێی گەورەیە لەگەڵ ئەمانەشا سوڕەتی کەهف طبعا ئیمامی شەوکانی. ئەفەرموێ ئەگەر ئەتەوێ دوعاکانت گیرابێ باشترین تەریقە بۆ گیرابوونی دوعا چیە؟ دوعاکانت بخەرە بەینی سەڵەواتەوە چونکە هەموو سەڵەواتێ گیرایە. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما من صلى علي صلى الله عليه عشرا. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرموێ هەرچ کەس صلواتێ لەسەر من دا خوا دە صلواتی لەسەر لێ ئەدا. یعنی خوا بەو عەزەمەتەی خۆ تۆ ئێمە کە ناڵێن صلی اللە علیه وسلم دە جار خوا ناوی ئێمە ئەهێنێ. جا ئەفەرموێ ئیمامی شەوکانی ئەگەر حاجەیەکت هەبوو صلوات بدە صلوات لە بەینی صلواتەکانا محاولە بکە بەینەکانی پڕ کەرەوە بە چی؟ بەو دوعایانە بۆ حاجەی کە ئەتە. زۆر تەبیعی دائەنیشم اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم يا رب اغفر لنا اینجا اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد اللهم صل على سيدنا محمد لەم بینە دوعایەکم کرد ئینجا بینەکەی تر دوعایەکی تر بینەکەی تر دوعایەکی تر بینەکەی تر دوعایەکی تر وەڵاهی ئەو دوعایانە ڕەت نابنەوە. ئەوە ئێمە لە مەعنای ئیستیغفار تێنەگەیشتوون، استغفر اللە یەعنی نەک خوایە عەفوم کە، داوای عەفوت نەکردووە، ئەڵێ خوایە عەفوشم کە و عەیبەکەشم داشارە، تا بۆم تەعویز کەرەوە بە چاک. ئیستیغفار ئەوەندە گەورەیە کە تۆ ئەڵێ استغفر اللە یەعنی خوایە گیان عەفوم کە، عەیبەکەم دابشارە، غەفر، غفران، داشارین، باشە لەگەڵ ئەوەشا یاڕەبی خوایە پلەو پایەم بەرز کەرەوە یانی هەموو ئەمانە لە چیە تۆ لە ئەگەر نا باشە ئێمە ئەو هەموو هەڵەو تاوانە ئەکەین باشە بۆ خوا گیان دامان ئەشارێ ئەزان ئێمە چ ئیستیغفارێ ئەکەین چ داوای لێبوردنێک ئەکەین چ داوای ئەوکەین کە خوا سترمان کا بمان شارێتەوە بۆیە صلوات استغفار زۆر گەورەیە لە ڕۆژی جومعە حەتا بکرێ ئینسان استغفاری زۆر و صلواتی زۆر لەسەر پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم بدات. سیانزەیەمین ان یقرأ سورة الکهف سورەتی کەهف بخوێنێ فقد جاء فی حدیث من رواية عن من رواية عائشة رضي الله عنها أنها قالت لە فەرمایشتێکا هاتووە لە ڕوایەتی عائشەوە کە فەرموویەتی قال رسول الله صلى الله عليه وسلم پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرموویەتی الا احدثكم الا احدثكم بسورة ملأ عظمها ما بين السماء والارض ئەرێ پێتان نەڵێم سورەتێک کە نێوانی ئاسمان و زەوی داگیرەکە ئەوەندە گەورەیە ولكاتبها من الأجر مثل ذلك ئەو کەسەی کە ئەینوسێ هەمان ئەجری دەسەکەوێ ومن قرأها يوم الجمعة غفر له ما بينها وبين الجمعة الأخرى لە نێوان ئەم جومعە و جومعەیەکی ترا وزیادة ثلاثة ایام سێ ڕۆژ واتە دە ڕۆژ خوا لە هەموو گوناهەکانی ئەبوورێ ومن قرأ الخمس الأواخر منها عند نومه بعثه الله تعالی أی الليل شاء هەر کەسێکیش پێنج ئایەتی ئەخیری سوڕەتی کەهف بخوێنێ هەر کاتێکی بوێ لە شەوە بە ئاگایەت قالوا بلى یا رسول اللە بەڵێ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فێرمان کە فەرمووی سورة الکهف ئەم ڕوایەتە ضعفێکی تیایە بەڵام تەجروبەیەکی زۆر گەورەی تیایە عولەما ئەفەرموون ئەم پێنج ئایەتە تەجربێ هەر کەس ئەو پێنج ئایەتەی ئەخیری سوڕەتی کەهف بخوێنێ کەی بێ لە شەوە ئاگەیەت بە خەبەریەت بەڵام حەدیسەکە خۆی ضعفێکی تیایە بەڵام عولەما زۆر تاقیان کردوتەوە بۆتە تەجربەی عولەما و عولەما زۆر ئیشیان لەسەر ئەوە کردو ئینجا ڕوایەتێکی تر ئەفەرمێ أن من قرأها في يوم الجمعة أو ليلة الجمعة وقي وقي الفتنة هەر کەسێک شەو ڕۆژی جمعە بیخوێنێ لە فیتنە پارێزراوە. سوڕەتی کەهف بۆ ئەمەندە گرنگە بۆ ئەوەندە گرنگە تۆ هەفتەی جارێ ئەم سوڕەتە بخوێنم ئەبێ سڕێک هەبێ ئەبێ نهێنیەک هەبێ لەم سوڕەتە. سبحان اللە بەس سوڕەتی کەهف بخوێنە بڕواکەن لە بەرامبەر موسیبەتەکانا زۆر زۆر بەهێزی. یەکەم چیرۆک و داستان باسی کێیە؟ ئەسحابی کەهف. ئەسحابی کەهف ڕایان کرد بە دینەکەیان ئەگەتەن لێیە ڕایان کرد هەموو دنیایان لێ هاتەوە یەک. جێگە نەما لەسەر ئەم زەویە گەورە لەم بازاڕ و دنیایە نەیانتوانی سوچێکە بۆ خۆیان دابنیشن. ئەی چی مەجبور چوونە ئەشکەوتێکەوە بێ ئاگای خەڵک. باشە هیچ مەجالێک ما بۆ ڕاکردنی تر نەما. باشە ئەگەر دەوریان بگیرایە ئەکوژران. تەواو هەموو شتێ تەواو بوو. ئینجا نەسڕەت هات. ئەوە یەک. انهم فتیە آمنوا بربهم، ئەوانە گەنج بوون، لاو بوون. باشە ئیمانیان بە خوای خۆیان، ئایا خوا نەسرەتی دان یان نا؟ بعد حین نەسرەتی دان، چاویان کردەوە شتێکی تر. کەوابوو قیسسەی یەکەم پێمان ئەڵێ مەترسە لە دینت، ڕاکە بە دینت، توند دەست بگرە بە دینتەوە، بیبە و بڕۆ، نەترسی لەوەی بڵێ وەڵا دینم ئەفەوتێ، قەت نافەوتێ. بیرم ئێمە زەمانێک هەبوو ئەیانوو بەو خوایە بزوتنەوە بفەوتێ هەر موسڵمان نامێنێ لە کوردستان، بزوتنەوە فەوتا و موسڵمانیش ما. مدەتێ ئەیانوو ئەیانوو کاکە بە قورعان ئەگەر مامۆستا مەلا عوسمان فەوت کە عیلم نامێنێ. مامۆستا مەلا عوسمان فەوتی کرد عیلمیش ما. ئەم ئیسلامە بێ خاوەن نییە. ئەمە حەضارەتێکە هەمووی خزمەتی تیا ئەکەن. باشە ئەو ئەڕوا ئەو ئەڕوا ئەوی تر ئەڕوا، بەڵام ئیسلامەکە هەر ئەمێنێ. کاوە چیرۆک و داستانی یەکەم منی زۆر ئارام کردەوە. خەم نەخۆم ئیشکە مەترسە ئەگەر بە تاقیتە چەند کەسی کەم و تۆ ئیشکە خوا بەرەکە دەخاتە ناو ئیشەکە. ئەمە یەک. چیرۆک و داستانی دووهەم کەسێکی زۆر غەڕا ماڵ و سەرۆت و سامانی هەیە ئەچێتە ناو ماڵەکەی و ئەڵێ ئەم ماڵەی من چۆنە و خوا ئاوی داوەتێ کانیاوی داوەتێ هەموو شتێکی داوەتێ خۆی زۆر بە شتەکانی خۆی ئەنازێ. ڕەفیقەکەی ئەڵێ ئەڵێ کورە هەی هاوار بڵێ ئەمە خوا پێی داوم ئەوانە ئەڵێ کاکە ئەمە خۆم بەدەستم هێناوە خۆم بەیانی لێ ئەبێتەوە نەماوە ئەوە هەر هەمووی سوتاوە. أصبح يقلب كفيه على ما أنفق وهي خاوية على عروشها خاوية على عروشها بالضبط وەکو چی ئاوایە ئەگەر بێت و بێنەرە پێش چاوی خۆت ماڵێک باشە هەمووی بە ئەلەملیۆم دروست کرابێتەوە ناو ئەلەملیۆم هەمووی ئاسنە باشە بسووتێ چی لێ ئاسنەکە ئەمێنێتەوە ئەلەملیۆمەکە تواوەتەوە نەماوە چۆنە بالضبط ئاوە خاویة على عروشها باخەکان نییە ئاوە ترێکان سووتا بوو بەڵام وەکو هێلانە مابوویەوە باشە ئەوە خاویة على عروشها هیچی نەما ئینجا پەشیمان بوو ئەی هاوار چیم کرد لە خۆم بە شتی خۆیان نازیم بۆیە لە عەرەبا دەمێکە وترا وتویانە من اعتمد على قل على عقله جن هەر کەسێ اعتماد لەسەر عەقڵی خۆی دانەشێتە بێ من اعتمد على ماله قل اعتماد لەسەر ماڵەکەی دابنێ کەمەکە ماڵەکەی باشە من اعتمد على سلطانه کەسێک سەیری سوڵتانی خۆی کات و ئەوانە چی ذل ذلیلە بێ من اعتمد على اللە فلا ذل ولا قل ئەو کەسەی اعتماد لەسەر خوا دائەنێ قەت زەلیل نابێ قەتیش لێ کەم نابێتەوە چونکە قەناعەتی هەیە. ئەمە بەشی دووهەمی سوڕەتی کە بەشی سێهەم ئەچینە خزمەتی باسی کێیە ئەصحاب باسی موسا عەلەیهی سەلام لەگەڵ خەزیڕە بڕواکەن دڵی ئینسان زۆر ئارامە بێ. بیر لە یەک لایەن لە لایەنەکان چونکە دوور و درێژە بەس ئەو لایەنە لە خزمەتانا باسەکەم تۆ بیرکەنەوە پیاوێکی پیر خوا کوڕێکی جوانی پێ عەتا کردو لە پڕ کوڕەکە سەر ئەبڕێ و کەسیش نازانێت کێ سەری بڕی ئەبێ ئەم باوکە چی بکات ئەبێ چەند بگریێ چەند بلاڵێتەوە خوا کێ ئەمەی کوشت خوای گەورە فەرمی ڕەحمان بەم باوکە کرد کوڕەکەیمان کوشت. باشە ئەگەر تۆ لەمە جوان تێ بگەی قەت غەم ناخۆی بە ئەو مصیبەتانە ڕووتی ئەکەن. کوڕێکی ڕەفیقم هەبوو مەلا تەها تەلەفۆن تەکسیەکی پێ بوو تەلەفۆنیان بۆ کرد بردیان کوشتیان. کوشتنێکی زۆر نابەجێ هەموو گیانیان شکانبوو قۆڵی شکابوو سەری شکابوو سنگی شکابوو دوای دوو گولیان لێ و کوشتبوویان دوای مدەتێ دۆزرایەوە و فایدەی نەبوو فریای ئەوە نەکەوت لە خەستەخانە وەفاتی کرد سیارەکەشیان برد طبعا باوکیم ئەبینی هەموو جارێ ئەصحاب الکهفم بیرەکەوت یە قسەی سوڕەی کەف و موسا و خەضرم بیرەکەوتەوە ئەموو ئەی هاوار ئێستا ئەم باوکە سۆفی عەبدوڵای ناوبوو فرمێسک بە چاویا نەئەوەستا قەت کەسم نەبین ئاوا بگریێ ئەو چۆن بەلوعەیەتە خوار ئاوا فرمێسک ئەوم چاوانە بە سەریعی ئەهاتە خوار ئینجا ئاوا ئەیکێشا بە ڕانی خۆیا ئەوەیە کرد تەبعەن سۆفی عەبدوڵا پیاوێکی زۆر پیاوانە بوو پیاوێکی زۆر عاقڵ مدیری دایرەی کارەبا بوو چی بەس ئەوەندە ئێشی کوڕەکە لە ناخیا بوو. ئینجا ئەوانە بە زوڵم کوشرا بوو، خراپەیان بۆ یەک کەس نەبوو، لەپڕ ئەم شتەیان لێ قەوما، ئیتر زۆر. کورە ئەمو کی ئەڵێ سۆفی خوا ئەم کوڕەی بۆیە نەبردۆتەوە بۆی تو توش تۆ توشی خەیر کە ئیتر ئەیو مامۆستا نازانی ئەیوت هەتا کوڕت نەمرێ نازانی وەزع چۆن ئەیو قەناعەتم وەها بۆ دەیان کوڕم بمرێ بە خەیاڵمە نێ کوڕی ماشەڵا زۆر زۆر ئەیو ئێستا ئەیو خەریکە جەرگم پارچە پارچە ئەبێ ئینجا ئاگام لێ بوو نوێژی ئەکرد کە سەری ئەخستە سوجدە ئاوا سەری بەرزە کردەوە ئاوا فرمێسکەکانم ئەبینی ئینجا هاتەوە سەر ئێرە ئەوەندە ئەگریان ئەبێ ئەو باوکە چەنێ گریا بێ کە کوڕەکەی سەر بڕاوە کور سەربڕین زۆر ناڕەحەتە کوڕێکی گەورەی جواندا هەر کەسیش نازانێ کێ بوو ئەبێ چەند غەمی خواردبێ دایکی چەند غەمی خواردبێ دە ئەمە ڕەحمەتی خوا بوو باش باوک و دایکی ئەم مناڵە باوک و دایکێکی زۆر ساڵح بوون خوا جل جلاله نەیویست تووشی فیتنەیان کە طبعا لە هەموو مصیبەتەکانە دڵ زۆر ئارامە بێ کاتێک کە ئەم سوڕەتە ئەخوێنیتەوە بۆ مصیبەتەکان چین؟ سیارەکەم دەعامێکی کرد کی ئەڵێ خەزیر نییە کونی کردبێ ئەم کەشتیەی تۆ بۆ ئەوی داگیر نەکرێ بۆ ئەوی لە شتێکی گەورەتر ڕزگارت نەبێ ئەنواع شتی سیر سیر کە یەتە ڕێت لە دنیا هەر هەمووی دڵت زۆر ئارامە بەرامبەری چونکە هەستەکەی خوایەک ئەم کەونە ئەبا بەڕێوە تۆ زەلیل ناکا تۆ وا هەستەکەی ئەمە خراپە بەس خراپ نیە مناڵی بچووکتان بینیوە جاری وایە قەڵەمێکی ئاوا بەدەستەوەیە توش قەڵەمەکەی لێ ئەسەنی ئەگرێ واق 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 ئەیکا بە هەڵایەک ئینجا سەعاتێ ژیر نابێتەوە بۆ قەڵەمە کاکە بە کەڵکی تۆ نایە تۆ چی لێ ئەکەی بڕواکە مصیبەت ئاوە کە مصیبەتەکە ڕووتی ئەکا تۆ وەکو مناڵەکە وای چونکە تۆ هەر ئەمە ئەبینی ئەڵێ ئەخە شین بوو جوان بوو باشە بەس ئەمەندە ئەبین ئیتر ئەو خراپەکانی ئەمە نابینی باشە بەڵام باوکت ئەیبینێ کە ئەیبا لە تۆی ئەبا مناڵێکی بچووک ئەبینی ڕۆژە دۆستێکم لە ماڵی خۆمان دەمانچێکی لێ بەجێ مابوو ئەسعد دۆزی بووی ئەو کات ئەسعد زۆر مناڵ بوو ئەسعدی کوڕ ئەحمەدیش لێی سەندبووەوە کە من چوومەوە باوکە دەمانچە باوکە ئەی بۆ غاری خوا چی بووە وتیان وەڵا کاکە ئەمە لە ئەسعەدمان سەندووە سێرەکەم ئەسعەد ئەگریێ فرمەسی بەچ ئەڵێ وەڵا خۆم دۆزیمەوە کاکە ئەزانی خۆ دۆزیت هەس کاکە هی تۆ نییە ئەشە دنیا لێ هاتبوو یەک هەتا قەناعەتی پێ بکە تا لای ئێوارە شتی بۆ بکڕە بێ ئەم کوڕە ژیر نەبوو ئەو هی خۆم بوو خۆم لێ زادە باشە باشە گەر ئەکرا من بڵێم بڵێم دەمانچەکە با لای ئەم مناڵە بێ ئەکرێ ناکرێ ئەبێت لێی بسەنم بڕواکەن ئا ئاوایە مصیبەت جاری وا هەیە خوا مصیبەتێک بەسەرتە ئەیەنێ تۆ ئەگریەی چۆن ئەو مناڵە ئەگری ئەو ئەڵێ هی خۆم بوو باشە هاوارەکەی ئەڵێ هی خۆم بوو کەسی نازانی ئەو خاوەنێکی تری هەیە تۆ خاوەنی حەقیقی ئەو نیت. سوڕەتی کەهف زۆر گەورەیە مەعانی تەفسیری لە خزمەتیا بین زۆر ئیسفادە ئەکەین. ئەفەرمێ ويستحب أن يكثر من قراءة القرآن في يوم الجمعة زۆر لە قورئان بخوێنن لە ڕۆژی جومعە وأن يختم فيه أو في يوم الجمعة إن قدر ئەگەر توانی محاولە کە خەتمی قورئانەکانی بخاتە ڕۆژی جومعە. ئەگەر توانی خەت مەسەلەن خەتمێکی کردووە تۆزێکی ماوە محاولەکە تۆزەکە لە ڕۆژی جومعە تەواو کە ئەوە زۆر ئەجری دەسەکەوێت چونکە خەمە خەتمی قورئان کۆ ئەبێتەوە هەم با بڵێن ڕۆژی جومعە و فەزیلەت دوعاکان ئینشاءاللە زۆر گیراتر ئەبن. چواردەیەمین أن يتصدق في كل في يوم الجمعة بما أمكن چەنێک توانی چەنێک باشە محاولە بکە خەیر بکە. بەڵام قسەیەکی زۆر گەورە ئەکا غەزالی ولتكن صدقته خارج المسجد سەدەقە و خێرەکەی لە دەرەوەی مزگەوت بێ بۆی خەڵک فێر نەبن بێن ناو مزگەوتەوە سواڵ کە سەدەقەکەی لە خارجی مزگەوتەوە بکە لە ناو مزگەوتا نیکە هەوڵ بدە بۆی ئەگەر خەڵک بزانێ هەرچ کەس چوو بۆ جومعە لە ناو جومعە خەیرێک ئەکا هەرچی عالەمە لای نەکا ئەوەسێ باشە ئیتر بەر ناکەوێ ناو مزگەوت هەر نوێژە پێ ناکرێ ئەفەرمێ فلتكن صدقته خارج المسجد ئەو بۆ زەمانی خۆی ئێستەش وایە لە خارجی مزگەوتەوە محاولەکە صدقەکانی بکە نەک لە ناو مزگەوت ويستحب أن يصلي صلاة التسبيح في يوم الجمعة سنة دوهاية نوێژی صلاة التسبيح کە لە ڕۆژی جمعە. سەڵات تەسبیح خلافی تیایە لەسەر ئەوەی سوننەتە سوننەت نییە بەڵام یەکێک لە ڕیواتەکان صحیحە دوانیشیان صحیحە سوننەت وەهای ئینسان ئەگەر پێکرا قەدەری ئیمکان لە هەموو عومریا جارێک هەفتەی جارێک مانگێک جارێک ساڵی جارێک سەڵات تەسبیح جێبەجێ بکە ئەگەر لە ڕۆژ جومعە بێ باشتر. پانزەیەمین دانە و کۆتایی يستحب أن يجعل يوم الجمعة لأعمال الآخرة ويكف عن جميع أشغال الدنيا سوننەت وەهایە ڕۆژی جومعە کاروباری دنیایی نەکا کاروباری ئاخیرەتی بکە ڕۆژی جومعە تەرخان کە بە کامیلی بۆ ئیشی دوا ڕۆژی ئەوە ئەخیر ئادابە لە ئادابە مەعنەوی و باتینەکان کە ئیمامی غەزالی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بۆی باس کرد. ڕۆژی جومعە و شەوانی جومعە هەردووکیان فەزیلەتی زۆر تایبەت و گەورەی خۆیان هەیە و وەکو تازەبوونەوەی کەسی موسڵمانە. تەئکید بن ئێستا ئەگەر ئێمە کۆمپیوتەرەکەمان هەر یەکێک لە ئێمە شاشەی مۆبایلەکانمان ئەگەر پڕ بوو لە ڤایرۆسات و ئەوانە بەینە بەینە ئه پێویستەکە باشە فۆرمەتەیەکی بکرێ پێویستەکە مەسەلەن ئەنتیکی لێ بدرێ ئه تۆزە بێتەوە بە خۆش خۆیان بڕواکەن ڕۆژی جومعە ئەوە دێ تۆزە بێتەوە بە هۆش خۆی باشە تۆزە زیکری جوانی کردبێ خۆی کۆنتترۆل کردبێ ئه جا ڕۆژی جومعە لای ئێمە ئەسا وتارێکم هەیە ئەگەر غەڵەتم نەکرێ باسی جومعە لە زەمانی ئاخیرەتا چییە چۆن چۆن ئەم ئادابانە هەیە منیش ئاوا تەوزیعم کردووە بەیانی زوو کە هەڵسای کورە خۆت دەوام نییە بۆچی هەڵس بۆی بخەوە تێر ئیسراحەت ئێنجا دوایی کە هەڵسای درەنگیە سوکە نانێ بخۆ و ئه بە نابەدڵیەکەوە خۆ بشۆ و ئادەی بچۆ بۆ مزگەوت درەنگ لە نیوەی خوتبە ئینجا دوایی کە نوێژ تەواو یەکسەر ڕاکەوەرەوە ئینجا بچۆ بۆ سەیران ئینجا ئەم جمعەیە کورە خۆ نەگەیشتوتە سێ جمعەکە قەیناکە نایکەم باشە دەی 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 کاتێ زای جمعەی ئاخر زەمان هیچی تیا نەماوە بەس تۆ سەیری ئەوە بکە غەزالی چۆن باسەکە ئەم ڕۆژە بکە بە ڕۆژی ئاخرەتت واز لە کاروباری دنیا بێنە دەسەکان ئاوە بکەرەوە واز لە دنیا بێنە خەریکی مومکین نییە تۆ کاتێکت نەبێ کاتێکی ساف بینی تۆ خوا تیا ساف بێتەوە هەموو کاتەکان هەر بۆ مەژغەڵت هەر بۆ مەژغەڵ هەر بۆ نابێ ئەبێ کاتێکم هەبێ بینی خۆم و خوا چاکەم خوای گەورە بە خاتری گەورەی خۆی چاکمان کە دڵمان چاکە ڕۆحمان چاکە خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت بەرەکاتی خۆت بەسەرمانا ببارێنە یاڕەبی خوایە لە گوناهەکانمان ببورە یاڕەبی خوایە گوناهەکانمان بشارەرەوە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین ئیمانمان زیاتر بکە ئیمانمان دامەزرێنە یا ئەکرەم الئەکرەمین خوای ئەم کەلیماتانەی کەوا ئەیڵێین خوای لێمان قبوڵ کە خوای ئەم مەجلیسانەی کە ئەیان گێڕین خوای لێمان قبوڵ کە خوای بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە یاڕەبی خوای بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە ئەوەندە حەڵاڵمان بدەرێ خوای تووشی حەڕام نەبین خوای ئەوەندە حەڵاڵمان بدەرێ تووشی حەڕام نەبین خوای بۆ خاتری گەورەی خۆت تووشی حەڕاممان مەکە دڵمان گەورە کە بمان کەرە خزمەتکاری قورئان یا رب العالمین آمین آمین والحمد لله رب العالمین یاخوا عاقیبەتتان پڕ خێر بێ خوا لێمان قبوڵ کە ان شاء الله بە سەلامەتان کە یا رب ئەی کەسێ پرسیارێکی هەبێ لە خزمەتیان. باشترین کات بۆ سورەتی کەهف چ کاتێکە؟ سورەتی کەهف دوای نوێژی بەیانی زۆر فەزیلەتێکی گەورەیە ئەگەر بخوێنی ئەگەر بکرێ ئەو کاتە بەشت بکە بۆ زیکرەکانت وە سورەتی کەهف باشترین کات. ئەگەر نا لەناو مزگەوتە چونکە تا ئادابەکان زیاتر جێبەجێ بکرێ فەزیلەتی سوڕەتەکەش گەورەترە ئەگەر لەناو مزگەوتایە ڕوو بە قیبلە مەسەلەن ئەوە ئەوە زۆر زۆر باشتر یعنی محاولەی هەم کات هەم شوێن هەم مەوقعەکە بکرێ بۆ خوێندنەکەی شەوانیش خوێنرێ هەندێک فەرموو سونەتە شەویش و ڕۆژیش بخوێنرێ هەندێک فەرموو سونەتە ئەگەر شەو خوێنرا ڕۆژ نەخوێنرێ ڕۆژ خوێنرا شەو نەخوێنرێ هەردوو قسەکان هەیە بەس مهم چەندێک چۆن بۆت کرا ئەوە ان شاء اللە مۆفەق بن یارب. مامۆستا گیان سا توانی ئەو ئەوەی شیکەی تۆڵەی لە پێنج ئایەتی ئەخیر بخوێنی سورەتی کەهف هەر کاتێ شەو دێ خەبەر دەبێت. بەڵێ. شیکەی تۆ مامۆستا. ئەم پێنج ئایەتی ئەخیری سورەتی کەهف ئەفەرمێ چی؟ سبحان الله ئەدە پێنج ئایەتەکەم بۆ دەست نەوە سەری پێنج ئایەتەکە الذين ضل سعيهم پێشەوە الذين ضل سعيهم پێشەوە نا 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 سورەتەکە لەوێ نییە نا نا هەر لە قورئان لە سورەتەکە لە مۆبایلێکە شتێکە ئێ ئەو چەند ئایەتە ئەگەر بیخوێنی چ کاتێک بتەوێت لە شەوە لەو کاتە بەخەبەری. تۆ سەعات دوانزەی شەو بە خەبەر بیتەوە وانە خەبەر بێت تۆ پێنج ئاەتە بخوێنە بخە و دڵە وابێ کە خەبەرت بێت و خەبەرت بێت ئەوە واضحە. ئەوە تەوقیتی سەعاتە خەبەرتە بێتەوە. طبعا ئێرادە لە ئینسانە زۆر گەورە. بڕواکەن ئینسان ئێرادەی هەبێ، یعنی ئێستا خۆ تەڵقین کە، خۆ تەڵقین کە بڵێ من نوێژ ناخەم و دوایش هیچ هەست بە مانووبوون ناکەم. خۆت تەڵقین کە هەست بە مانووبوون ناکەی، ناشخەویت و هەستیشی پێ ناکەی. بەس ئەگەر تۆ خۆت تەڵقین کرد بەوەی کە برارۆ دوای نوێژ بەیانی نەخەوتم، دە بەخوا تا ئێوارە مانوو ئەبوو، تا ئێوارە مانوو ئەبوو. من ئەو کچە بچووکەم هەموو جارێ ئەی باوکە باشە تۆ بۆ درەنگە خەوی زوو هەڵەسی؟ ئەی خوا ئێستا ئەمە چۆن تێگەیەنم؟ ڕۆژێک وتم نا با بە عەمەلی تێبگەیەنم. دوای نوێژی بەیانی کە هەڵسا وتم ئادەی هەڵسا نوێژەکە بکە، نوێژەی کرد. وتم ئادەی کچم ئادەی ئاوم بۆ بێنە، ئاوم بێنە وەرە با سیارەکە بشوێن. تەواو مەشغوڵم کرد، سیارەکەمان شوێن، وردە وردە زیکرمان ئەخوێن. دوایی ئاو تۆزە ڕووناکی کردنیە، وتم بۆچی نەچین بۆ ماڵی باپیرە و بڕێ ئەوە سەمور شتیان بۆ بەنێ؟ وتی جا قەیچێکە. وتم خێریشمان ئەگا با بڕۆین. چوین سەومان برد بۆ ئێوە، گەڕاین و ئەوانە و دووسێ ماڵی تریشمان کرد، سەومان بۆ بردن و هاتینەوە. وردە وردە کاتەکە ڕۆشت، کاتی دەوامی هات و مەکتەب چووە مەکتەب. دائیمە گلەیی ئەکرد ئەی باوکە زۆر کات لە مەکتەبە لە بەین دەرسەکان خەوم یە. ئەو ڕۆژە هیچ خەوی نەهات، زۆر تەبیعی لە ڕۆژەکانی تر نەشاتی زیاتر. اینجا خۆی فێر بوو وەڵا باوکە من دوای نوێژ ناخەوم، چونکە من ئەگەر بخەومەوە خەوم یە، ئەگەر نەخەومەوە خەوم نایە. ئەمە بە تەڵقین لەلای تەواو. لەبەرئەوە زۆر گرنگە خەو و ئەمانەی خۆمان هەموو کۆنترۆڵ کەین. ئەم لایەنە ڕۆحی ئینسان، ئەم کائینە زۆر عەزیمە، یعنی ئەبێ ئیلاه ئێمە ئاوا خۆمان تەرتیب بکەین. یەم تاعەت و عیبادەتەکان جێبەجێ ئەکەم، وەڵا ئەگەر من نوێژی بەیانی بکەم زۆر نەشاتم زیاترە بێ، باش ئەچم ئەیکەم و قەناعەتیشم وایە نەشاتەکە زیاترە بێ. باشە نەخۆشم، باشە قەناعەتم ئاوهایە کە ئەگەر بێت و بکەوم و خۆم ئەوە بکەم و ئەوانە نەخۆشەکە زاڵەیە بەسەرم، ئەگەر نەکەوم من زاڵەم بەسەر نەخۆشەکە، هەر لە خۆ نیوەی نەخۆشەکە تەواو ئەبێ. چون ئینسان کائینێکی زۆر عەجایبە، زۆر بەهێزە بۆ کۆنترۆڵکردنی دەوروبەر، بۆ کۆنترۆڵکردنی خۆی، و زۆریش لاوازە ئەگەر دەستی لە خۆی بەرە. کە دەستی لە خۆی بەرە تەواو. بڕوا کە دەست لە خۆ بەر بە لە دوان سەعاتەکە 22 ئەخەوی تەبیعی، بۆ چونکە دەست لە خۆ بەرداوە. بەس خۆ کۆنترۆڵ کەرەوە، هەر تۆی عەینی مرۆڤە توند و تۆڵ گورج و گۆڵ. گەنجێک هەموو جارێک پێم ئەو دەمە ڕۆڵە گیان کورە باوک و دایکە بۆ خاتی خوا پیر بوون، هیچ پارەیان نییە، وەزع زۆر فەقیرە، کاکە کاسبێ بکە. ئەی کاکە کاسی بەدەستمەوە نایە. هەموو کورد چۆن کاسی بەدەست ئینسانە نایە؟ ئەی وەڵا بەدەستمەوە نایە. وتم دە من کاسبێکە پیاڵم بەدەست تۆیە. وتی چۆن ئاخە تۆ چۆن ئەزانی بەدەستمە؟ وتم من ئەزانم چونکە ئەم کاسبە خەڵک کردوێتی هەمووی بەدەستیانەوە هاتووە. وتی چی؟ وتم سەمون بفرۆشە بەیانیان زوو. وتی جا یە بەدەست؟ وتم ئارە وەڵایە. ئێ سەمون فرۆشە بزانە دنیا چی لێ. وەڵا دەستی کردەوە سەمون فرۆشتن، ئێستا هینی کڕیوە، ئەم سێتایەکە چی پێڵێن کەری کەبارەی کڕیوە هەر لە پارەی خۆی. ئەی برا بۆ نایە بەدەست؟ بسم الله الرحمن الرحیم دەست پێ بکە و گورج و گۆڵ. بەڵام خۆی لای خۆی وایە وەڵا من ئەم کاسبە بکەم زەرەرەکەم، ئێ هێشتا نەو کردو ئێ بیکەی زەرەرەکەی. بۆیە ئەفەرمێ انا عند ظن عبدی بی، من لە ئاست گومانی عەبدەکانم بە من. ان خیرا فخیر، وەڵاهی هەر عەبدێ گومانی باش بە خوا بەرێ خوا باشە ئێنێتە ڕێ. ئەی کە تۆ دانیشتی وتت ئای برا ڕۆ بەیانی تووشی مصیبەتێ ئەبم، تووشە بی. ئەتۆ چۆن یعنی ئەوەنە زەنە بە خوا ئاوا بێ خوای گیان وەڵاهی بەیانی تووشی باشترین خەیرە بم، جوانترین عیبادەتەکە، گوناهێکە ناتوانم وازی لێ بێنم. باش خوایە تۆ بۆ عەزمەتی خۆ یعنی هاوکاری من ناکەی؟ وەڵاهی خوا هاوکاری مەکە وازی لێ ئێنم. خوا هاوکاری دەکا وازی لێن. بەخوا کەس ناتوانێت واز لەو گوناحە بێنێ. ئێ هەتا مردن بە کۆڵ تۆ ئەبێ. ئێوە نییە. بەس ئەها بە لایەنەکەی بۆ هەموو لایەنەکان، لایەنی مەعنەوی، لایەنی مادی، دائیمە ناختان زۆر بەهێز بوو. ئەی قەت مەسەن ئەوە ڕائەکشێم من زۆر ئاسان ئەتوانم هەڵسم شەو نوێژەکەم زۆر چێژی لێ وەرەگرم، قورئان ئەخوێنم چێژ لە قورئان وەرم. دائیمە ئەم نەزەرانتان هەبێ. بۆیە سبحان الله ئەگەر ئەمانەت هەبوو فعلا خەبەرتە بێتەوە، فعلا قورئان ئەخوێنی چێژی لێ وەرەگری، فعلا لە شەو نوێژەکە چێژ وەرەگری، لە دوعاکانە چێژ وەرەگری، لە ذیکر چێژ وەرەگری. یعنی. هەستەکەی یانی خۆ چاکە ئێستا ئێمە وا تەسەورەکەین بەیانی هەڵسای تۆ لە چاکەی حەتا ئێوار والله زەردەخەنە بەدەم کەسێکەوە کە تۆ لە چاکە ئینجا تەسەور مەکەن بڵێ وەڵا ئیتر نابێت تووشی گوناه بم یەک وەلی نییە گوناهی نەکردبێ بەڵام یەک وەلی نییە لە یادی کردبێ کە تەوبە بکات و بگەڕێتەوە لای خۆ ئەوە گرنگ ان شاء اللە خوا لە هەموومان ئەبورێ بە حەول و قوتی خۆی.